سلاوی خواتان لێبێ فێرخوازانی ئازیز بە ناوی خوای گەورەوە بەشی یەکەمی مەلزەمەی بیرکاری بە ڤیدیۆوە ئامادەیە. لە مەلزەمەیە باسی تێبینی و نمونە و خاڵی چاودێری و شکاری ڕاهێنانەکان لەگەڵ پێداچوونەوەی بەش و تاقیکردنەوەی نیوەی بەش و ئامادەکاری بۆ تاقیکردنەوە و شکاری پرچاری و زیارەکانی کەرکووکی تێدایە. جیاوازی ئەمە مەلزەمە لەگەڵ مەلزەمەکانی بازاڕە کە لینکی ڤیدیۆمان بۆ زیاد کردووە. لە لاپەڕەی یەکەم لینکی ڤیدیۆیەک هەیە یوتیوبە، دەستی لەسەردانە، ئەڕوا بۆ ناو قەناتی مامۆسا مەریوان کە تێیدا بەشی یەکەم تەواو کردووە هەمووی بە ڤیدیۆ باس کراوە. ئینشاءاللا لە ڕۆژانی داهاتوو بەشی دوو سێ هەمووی بە پشتیوانی خواوە تۆماری یەکەم و داگرم لە قەناتەکە. ئەگەر ویستت تەنانەت گوێ لە مادەیەک بگریت بێ ئەوەی منی ڤیدیۆکێکی ناو قەناتەکە، بەرامبەر هەروانەیەک لینکی ڤیدیۆیە هەیە، ئەو لینکی ڤیدیۆیە تایبەتە بەو وانەیە، واتە بۆ نمونە وانەی یەک بۆ یەک وێنە ڕوونکردنەوەیەکان بەس دەست لەسەر لینکی ڤیدیۆکە دابنە یوتیوبەکە، ئەڕا بۆ ئەو وانەیە کە وانەی یەکیەکە لە ڤیدیۆ باش کراوە. مەریوان عادل بۆ بیرکاری 12 هیواداری تێبینی ناوی نرخی ڕوتەکە یەکسان دەکەین بە سفر و نرخی ئێکس دەدۆزینەوە و خاڵێکی بچکتر و خاڵێکی گەورەتر لە ئێکس وەردەگرین. کەواتە ناو نرخی ڕوتەکە یەکسانەکەین بە سفر، ئێکس کۆی دوو یەکسانە بە سفر، شکاری یەکەین ئێکس یەکسانە بە سالب دوو، پشتەی بەهاکان دروست دەکەین، ئێکس و وای بەرامبەری ئەدۆزینەوە جووتەرەخراوی ئێکس وای ڕێک دەخەین. گەڕێنە بۆ مەلزەمەکە، هەموو نمونەکان شکار کراوە لەگەڵ خاڵی چاودێری نێو کتێبەکە. ئاگات لەوە بێتان هەندێک پرسیار هەیە لە وزاری هاتووە ئەمە تایبەتە بە کەرکووک، واتە بۆ نمونە نمونەی پێنج لە وزاری 2014 خولی یەکەم و 2018 تەمهیدی هاتووە. خاڵی چاودێری پێنج هەمان شێوە لە وزاری 2011 خولی دووهەم و 2019 خولی سێم هاتووە. وتمان تایبەتمەندی ئەم مەلزەمەیە ئەوەیە لینکی ڤیدیۆی تێدایە، واتە بۆ نمونە ڕاهێنانی یەک بۆ یەک هەر ڕاهێنانی تێنەگەیشتیت، لینکێک بەرامبەری هەیە دەستنە لینکەکە بە ڤیدیۆ ڕاهێنانەکەت بۆ باسەکات. مامۆسا مەریوانم بەردەوام دەبم لەگەڵ سالب ئێکس توان دوو کەمی سالب ئێکس سادە یەکەینەوە، سالب ئێکس توان دوو دوو جایەکێکە ئێکس توان دوو سالب کەرە سالبەکان موجب ئێکس. ڕاستە هەموو ڕاهێنانەکان باس نەکردەوە، بەس ئەوەی گرنگە باسمان کردووە لەگەڵ ئەوەی لە وزاری هاتووە. ئاگات لەم تەرکێلە بێت، ئەم تەرکێلە تایبەتە بە کەرکووک، وتمان ئەم تەرکێلە تایبەتە بە کەرکووک و ناوشە دابڕاوەکان. بۆ نمونە موانەی دووەم، نمونەی هێڵەکان و تێکرای گۆڕان لینکێک بەرامبەری هەیە ئەم لینکە ئەڕوا بۆ ئەو ڤیدیۆیە و باسی ئەموانە ئەکاتە. ئەی کاتی ئەی هاوکۆڵگەی ئێکسەوە بی هاوکۆڵگەی وایە، بە هیوای ئەوم هەموو فێرخوازی سوودی لە وەرگێتان. بەتایبێت لەم کاتەیە کە قەڵغەی هاتشۆ هەیە و دەورات نییە، ئەو قوتابی پۆلی 11 بۆ 12 ڕۆشتوو ئەتوانێت سوودی زۆر لێ وەربگرێتان لە ماڵەوە بۆ خۆی بیرکاری بخوێنێ. بۆ نمونە تاقیکردنەوەی نیوەی بەشە لینکێکی ڤیدیۆ بەرامبەرێتی دەسوتمان لەسەر لینکەکە دانا، ئەڕوا بۆ ئەو ڤیدیۆیەوە باسی تاقیکردنەوەی نیوەی بەشە کردنی زنجیرەی مامۆسا مەریوان عادل بۆ بیرکاری بدۆزەرەوە. گەڕێنە بۆ مەلزەمەکە، من ئاگات لەوە بێتان ئەم جاریە لە تایبەتن بە کەرکووک و ناوچە دابڕاوەکان. هەمان شێوە تەرکەکانی تایبەتە بە کەرکووک و ناوچە دابڕاوەکان، واتە ئەم تەرکێلە تایبەتە بە کەرکووک و ناوچە دابڕاوەکان.
لما اوي دهات وان شاء الله هول دادم بشيدو هم وسيام هماشي وريك بخم بهيواي اوي همو فرخوازي سودري وربقريت.